بناوی خوای گەورە و میهرەبان، یەکەم وانەمان لەسەر ڤیژوەڵ بەیسیکی شاش کە لە قۆناغی سێیەمدا دەخوێنرێت. ئایزان یەکەم وانە باس ئەوە دەکەین کە تەنها پرۆگرامەکە بناسێنین، دواتر چۆن سەیڤ بکەین. ئەمە ئایکۆنی بەرنامەی ڤیژوەڵ بەیسیک ڤێرشنی شەشە. دوای ئەوەی دای ئەبەزێنی لە کۆمپیوتەرەکەمان بەم شێوەیە دەیخێنە سەر دێسکتۆپ، دواتر دووجار کلیکی لێ دەکەین، دەکرێتەوە. دوای ئەوە پەنجەرەیەک پیشانەدات. لەم پەنجەرە ئێمە پێویستمان بە ستاندارد EXE-ە. ئەم شێوەیە خۆی بای دیفۆڵت بۆمان دیاری دەکات. ئێمە تەنها چی دەکەین؟ ئۆپن. ئەمەیان ڕوخسای سەرەکی ڤیژوەڵ بەیسیکی ڤێرشنی شەشە. ئازیزان، ڕوخساری ڤیژوەڵ بەیسیک لە شەش بەش پێک دێ. یەکەم بەشیان پێی ئەوترێت مەین ویندۆ. مەین ویندۆ واتە بەم مانەی سەرەوە دەوترێت مەین ویندۆ. دووەم بەشیان بەشی تۆڵ بۆکسە، بەشی تۆڵ بۆکسە کە چەندین کۆنتڕۆڵی لەسەرە. سێم بەشیان بەشی فۆرمە، ڕووتەختێکە کە کۆنتڕۆڵەکانی لەسەر دائەنرێت، دواتر لە عەملیەکانە زیاتر ڕوونەبێتەوە. بەشێکی تری هەیە، پێی وترێت پرۆجێکت ئێکسپلۆرەر. ئازان ئێرە چەند فۆرممان هەبێت بۆ ئەپلیکەیشنەکە لێرە پیشانی دەدات. و ئەم بەشەشە کە زۆر گرنگترین بەشن لەگەڵ تۆڵ بۆکسە، بەشی پرۆپێرتیە. ئەم بەشەیان بەشی پرۆپێرتی، هەر ئامرازێک، هەر ئۆبجێکتێک کە لێرە هەمانە لەگەڵ فۆرمەکە پرۆپێرتی خۆیە. ئەم پرۆپێرتیانەش باس لە چی ئەکات؟ باس لە ناوی ئامرازەکە ئەکات، باس لە ڕەنگی پشتەوەیەکە، باس لە دیزاین و شێوگیەک دەکات بۆ فۆرمەکە و بۆ ئەم ئامرازانەی کە لەسەر فۆرمەکە دایدەنێت. ئەم بەشەشیان فۆرم لێ ئاوت. ئازان ئەمەیان بۆ ئەوەتانێ لە کاتی ڕەنکردنە، ئێمە لێرەوە ڕەنی دەکەین، جێبەجێی دەکەین، کلیکی لێ دەکەین، وەکە بینین لە ئێرە فۆرمەکە پیشانەدات. ئەگەر بمانەوێت ئەم فۆرمە لە چ بەشێکی مۆنیتەرەکە، وەکە بینین ئەمە دێسکتۆپێکە، مۆنیتەرێکە، کاتێک کە یوزەر بەکاری ئێنێت، ئەم ئەپلیکێشنی کە دروستی ئەکەم، کاتێک بەکاری ئێنێت کلیکی لێ بکات، لەکوێ دەربکەوێت؟ لێرە دەربکەوێت. بەڵایزان ئەتوانین وای لێ بکەینە لە هەر بەشێکی مۆنیتەرەکە بوێ بمانەوێت ئەو ئەپلیکێشنە دەربکەوێت. بۆ نمونە ئێستا لە ناوەڕاستە کلیکی لە دەنگ، وەکە بینین لە ناوەڕاستی شاشەکە بۆمان دەردەکەوێت. ئێستا سەیڤی دەکەین، فایل سەیڤ پرۆجێکت. ئازان جێگەی دیاری دەکەی بۆ سەیڤکردنی، بۆ نمونە لەسەر دێسکتۆپ، لەسەر دێسکتۆپ نیو فۆڵدەرێک دروست دەکەین. نیو فۆڵدەر نابێت بە عەشوائی لەسەر دێسکتۆپ هەڵبگرێت، چونکە ڤیژوەڵ بەیسیک کۆمەڵ لە فایلێک دروست ئەکات لەگەڵ خۆیدا بۆ ئەوەی سەپۆرتی بکات. بۆیە پێویستە هەموویان لە ناو فۆڵدەرێکی تایبەتیە خزنی بکەین. بۆ نمونە ناوی ئەنێن ڤیبی تێست، هەر ناوێک بێت ئێمە دەینووسین، ئەمە ناوی فۆڵدەرەکەیە. دواتر ئازان ناوی ئەنێ فۆرمی یەک، فۆرمەکەمان بۆ خزنەکە ناوی ئەنێ فۆرمی یەک، کێشەمان نیە هەر ناوێکی بنێت سەیڤی دەکەین. جارێکی تر ئەڵێ پرۆجێکتەکە بە شێوەیەکی عام خزن بکەین، دواتر سەیڤی دەکەین. بەم شێوەیە بۆ ئەوەی بمانێ بە شێوەی EXE خزنی بکەین، ئەمەش لە دوا کاری پرۆژەکەمان پێویستمان بەم سەیڤکردنە هەیە. دوا کاری پرۆژەکەمان ئەوەتانە ئێمە تەواو ڕێکمان خستوویە، دیزاینمان کردوویەت، دواتر دێن لە ئاخر ئیشی پرۆژەکەمانە دێن چی ئەکەین؟ بە شێوەی EXE خزنی دەکەین. مەیک پرۆجێکت EXE، دوایەوە چینە سەر فایل، دوایەوە دەچینە سەر مەیک پرۆجێکت EXE خزنی دەکەین. ناوی ئەنێن هەر ناوێکی هەبێت، بۆ ناوی ئەنێ ڤیبی تێست، ئۆکەی ئەکەین. ئایزان ئێستا دای دەخەین. جارێکی تر ئەڵێ سەیڤی بکەرەوە، یەس، ئەوە دامەخست. ئەو فۆڵدەرەی کە لەسەر شاشە دروستمان کرد ئەمەیە، ڤیبی تێست، دووجار کلیکی لێ دەکەین. ئەمەیان شێوەی EXE-ەکەی. ئازان وەکەوتە نووسراوە ئەپلیکەیشن، ئەمە ئەدەین بە یوزەر، یوزەر ئەمە بەکارهێنێت. وەکە بین ئەمە فۆرمێکە دروستمان کردو، هیچ ئیشێکمان بۆ ناکا، تەنها بۆ ناساندنی بەرنامەکە و چۆنێتی بەکارهێنانی بەرنامەکەیە.